بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی بەڕێز و خۆشەویستم، ئێمە لە کتێبی پیرۆزی مفردات غەریب القورئانی ڕاغیب ئەسفەهانیە وشەی ئەب باسمان لێوە کرد، وشەی ئەبامان باس کرد، وشەی ئەبەمان باس کرد، وشەی ئەبەدە، ئەبەقا، ئیبل، ئەتا، ئەمانەمان هەموو باس کرد لە خزمەتتانە و باسی ئەومان کرد کە خوای گەورە لە قورئانە باسی زەکات دەکات، ئەفەرموێ الإيتاء، وشەی ئیتاء بەکارهێنێ، وإقام الصلاة وإيتاء الزكاة، وإقام الصلاة وإيتاء الزكاة. وتمان ئیتیانیش بە معنای المجيء بسهولة، واتە ئەو کەسە بە ئاسانی پارەکە لە گیرفانی لە دڵی بێتە دەرەوە و پێشکەشی بکە، بۆیە خوای گەورە وشەی ئیتائی بەکار هێناوە. ئەچینە سەر وشەی ئەثاث کە لە قورئانە واریدە، ئەثاثە و وەریئە. وشەی ئەثاث لە قورئانە الأثاث لە کتێبەکە نووسراوە متاع البيت الكثير. عليكم السلام ورحمة الله. متاع البيت ئەو الكثيرە بە الكثير ئەخوێنرێتەوە. متاع البيت الكثير، چونکە ئەمە صفەتی چییە؟ صفەتی مەتاعەکەیە نەک بەیتەکە. کەلوپەلی ناوماڵ، بەڵام کەلوپەلێکی زۆر پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ ئەثاث. ئەگەر بڵێ ئەثاث البيت الكثيری، یعنی ئەساسی چەند ماڵێکی زۆر، نە مەبەست ئەوە نییە، مەبەست ئەوەیە مەتاعەکە زۆر بێ هی ماڵێک، ئینجا پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ ئەثاث. وأصله من أثى أي كثر وتكاثف. ئەسڵەکەی لە چیەوە هاتووە؟ لە ئەثە هاتووە کە زۆر بێ و بچێ بە یەکە. لە کوێ گژوگیا زۆر بێ و بچێ بە یەکە پێ ئەوترێ ئەثە، کە ئەنەما ئەو شتانەی کە لە ماڵەوە هەیە، کەلوپەلی ناوماڵ، مەتاعی ناوماڵ، باشە کە ئەنەما چۆن گژوگیا زۆر زۆر بێ و ئەچێ بە ناویەکە، ئەبەو شێوازە چون بە ناویەکە، بۆیە وشەی ئەثاثی بۆ بەکاریەت. وقيل للمال كله إذا كثر، ئەگەر ماڵ زۆر ببێ هەر پێ ئەوترێ ئەثاث. ولا واحد له كالمتاع وجمعه أثاث. دەنکێکی نییە، یعنی مەتاع ئەگەر بمانەوێ بڵێن مفردەکەی بریتیە لە چی؟ لا واحد له من لفظه، ئەشە کەلیمەیەک نییە. مەسەن بۆ نمونە بڵێن ئەث بە معنای یەک کەلوپەل لە ناو ماڵای، ئەثاث بە معنای زۆریە، نە هەمیشە هەر بە معنای زۆرە، مفردی نییە. وەکو وشەی مەتاع کە خۆی بۆ خۆی زۆر ئەگرێتەوە مفردی نییە، ئەویش بە هەمان شێواز. ونساء أثايث، نساء أثايث بمعنى كثيرات للحمل، أو أفرتانيك حمليان زور زور أبي، أفرمي كأن عليهن أثاثا، كأنما کۆمەڵێ شتی زۆر بەسەر ئافرەتەکانەوەیە، بەتایبەتی ئەو ئافرەتانەی کە حەملیان زۆرە. زۆرترین ئافرەتێک کە حەملیان زۆرە هی کوێن؟ چ وڵاتێکن؟ ها یەمەن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوعای بەرەکەتی بۆ کردن، ئافرەتیان حەملی زۆر زۆرە. لە مێژووە ئەگەڕێتەوە لە کتێبە فیقهیەکانە باس کراوە ئافرەتێک 60 مناڵی ئەبێ لە یەمەن پێکەوە، یەک یەک نا بە دوای یەکە، یەک جار. ئەفەرمێ هەر شەستەکە بەڵام ژیانیان نەبردە سەر. لە ئەوزام کتێبی تحفایە لە یەکێک لە حاشیەکانە لەوێ باسەکە ئەڵێ ئافرەتێکی تر چلی بوو، چل دانە، ئەڵێ بچوک بچوک بەقەدەر ئەم سەرە پەنجە ئەوە نەبوو، ئەڵێ هەر چلیان کوڕ بوون، ئەڵێ بە قەتەرات شیر ئەکرا بە دەمیانەوە، ئەڵێ سبحان الله گەورە بوون، تون و تۆڵ بوون، بوون بە 40 سوار بە دوای باوکیانەوە. ئەجا ئەڵێ مەلیکێک ئەوەی کردبوونی بە حەرەسی خۆی، ئەوەی لە بەردەرگا حەرەسیاتی عالەمەکەی کرد و بە خێراتنیە کرد، هەروەکو ئەو کەسەوە بوو کە وەزیر بوو لە پەنای پاشا دانیشت، بەڵێ خەڵکیان و جنۆکەی هەیە، ئەمە هەمویان وەکو یەکن. جا بەم ئافرەتانەی کە حەملیان زۆرە چی ئەوترێ؟ پێیان وتێ ئەثایث. باشە، واتە ئەو ئافرەتانەی کەوا حەملیان زۆر زۆرە. تأثث فلان أصاب أثاثا، ئەگەر کەسێک شتێکی زۆر کۆ کاتەوە ئەمانە ئەڵێن تأثث فلانا. ئه جا تۆ گەنجانەی کە ژنێنن تأثث باشە ئیتر ئەبێ خۆی لا خۆمان ئەڵێن پوشت کێشەکە باشە. با بچینە سەر وشەیەکی تر ئەمە وشەی ئەثاثمان تەواو. وشەی ئەثەرمان هەیە ئەثەر. هەر شتێک دەڵالەت بکا لەسەر شتێک، هەر شتێک دەڵالەت بکا لەسەر شتێکی تر، ئەوە پێی ئەوترێ ئەثەر. بەنمونە، بەنمونە ئەمە دوو قەڵەمە، باشە دیقەت ئەدەی هەریەکەیان هەریەکەیان دەڵال لەسەر چی ئەکا؟ لەسەر قەڵەمێک ئەکا، ئەویان قەڵەمە شینەکە ئەوشیان سوورەکە. کەوابوو ئەو ڕێچکەیە، ئەو ڕێبازە، ئەو جێ پێیە، هەمووی پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ ئەثەر. ئەفەرموێ حصول ما يدل على وجوده، هەر شتێک بە هۆی ئەوەوە ئەوی ترت دۆزییەوە، ئەسڵەکەت دۆزییەوە، ئەوە پێ ئەوترێ ئەثەر. ئەڵێ أثر وأثر، باشە لە ثلاثی هاتووە، لە مەزیدەکەش هاتووە، جەمعەکەی بریتییە لە آثار. آثار، قال اللە تعالی ثم قفینا علی آثارهم برسلنا، نوح علیه السلام ڕەسولە، ئیبراهیم، وەچەکانی ئیبراهیم، ثم قفینا علی آثارهم برسلنا، لە دوای ئەمانە بە دوای ڕێچکەی ئەمانە پێغەمبەرانمان نارد، بە دوای ڕێچکەی ئەمانە پێغەمبەرانمان نارد، وآثارا فی الارض، باشە قەومەکانی پێشوو چیان ئەکرد؟ ئاثارێکی زۆر سەیریان لەسەر زەویا بەجێ ئەهێشت، فانظر الی آثار رحمە اللە، بڕۆ سەیری ڕێچکە و شوێنی ئەو ئاثارانە بکە، ئەو ئەو ڕەحمەتانەی خوای گەورە بکە، سەیری ڕێچکەکانیان بکە، شوێنەکانیان بکە. ومن هذا يقال للطريق المستدل به على من تقدم آثار، ڕێگا لە سەحرایە یان ئیعتیادی لای خۆمان لە شاخەکانا سەیرەکەی ئەو ڕێگایەی کە خەڵک پیایا ئەڕوا ئەبێتە ڕێچکە وردە وتە هیچ جای لێ ناڕوێ تۆ هەستی پێ ئەکەی ئەو پێتە ئاثار بەڵام ئاثاری کێیە؟ من تقدم ئەو کەسەی لە پێشەوە ڕۆشتوە یا بەفر کەسێک لە پێشەوە ئەیشکێنێ باشە ئەثەرێک دروست ئەبێ کە ئەنەما ئەبەو ڕێگایەش هەر ئەوترێ چی پێ ئەوترێ ئاثار فهم على آثارهم يهرعون باشە بەدوای ئاثاری ئەوانە باشە پەلە ئەکەن و ئەڕۆن. ئاثار کەوابوو بە جێپێش ئەوترێ بەو ڕێگایە ئەوترێ کەوا پان بووە یان خۆشە بووە ئەوەندە خەڵک بەسەریا ڕۆشتووە. هم اولاء علی اثری موسی علیه السلام ئەی موسی بۆچی پەلت کرد؟ بۆچی زوو هاتی؟ پەروەردگارا هم اولاء علی اثری شوێن پێم هەڵەگرن و زوو ئەگەنە لای ئێرە. ئەو بوو خوای گەورە ئیبتیلای کرد بە ئەوەی کە بەنو ئیسرائیل هەر هەڵگەڕانەوە. هەر لێرەشەوە هاتووە سمنت الابل یا سمنت الابل على اثارة کاتێک کە قەڵەو ئەبێ ئەڵێن على اثارة باشە وشترەکان قەڵەو بوون على اثارة ئەی ئەی على اثر من شحم قەڵەویەکەیان بەهۆی چیەوەیە؟ بەهۆی دووگەوەیە باشە بەهۆی چەوریەوەیە وأثرت البعیر جعلت على خفه اثرە باشە لەسەر ناڵەکەی خف لەسەر ناڵەکەی لە جێ پێکەی ئەثەرێکم داناوە بۆ ئەی بیدۆزمەوە طبعا ناڵ لە وڵاتی خۆمانە هەر یەک جۆرە بەڵام لە شوێنەکانی تر بەتایبەتی لە ناو عەرەبا و قەدیم هەموو کەسێک جۆرە ناڵێکی خۆی بەکارئەیەنا بۆی ئەگەر وشترەکەی ون بوو بە ناڵەکەیا بیدۆزێتەوە وشتری خۆی بۆ کوێ ڕۆشتووە لە کوێیە. ئێ ئەثەر ئەڵێ کە جعلت علی خفه اثرا باشە عەلامەتێکم دانا ئەم عەلامەتە پێ وترێ ئەثەرە ئەها علامە تؤثر فی الارض لە زەوی تەئسیرەکە کە قاچ دائەنێ لیستدل بها علی اثره بۆی بەهۆی ئەوەوە شوێن پێی ئەو بدۆزیتەوە وتسمى الحدیدە التی یعمل بها ذلک المئثرە ئەو ئاسنەکە ناڵەکە خۆی بۆ خۆی پێ ئەوترێ چی پێ ئەوترێ مئثر لە زمانی کوردی خۆمانا دەقیق پێ ئەوترێ ناڵ باشە وأثر السیف جوهره وأثر جودته یا وأثر جودته کاتێک کە ئەڵێ أثر السیف فرنت کلمة الفرنت کەلیمەیەکە تەواو عەرەبی نییە بەکاریە بۆ بریقەی شمشێر. بۆ جەودەتی شمشێر لای خۆمان مەشهورە مەسەلەن ئەگەر ئەوە بێ ئەڵێن خەنجەری دەبان، دەبان مەنتیقەیە لە ئەسڵا بەڵام خەنجەرەکەی ئەوەندە باشە دوای هەر خەنجەرێ باش بێ ئەڵێن ئەمە هی دەبانە هەرچۆن وشەی بەروار لە زمانی کوردیە لە ئەسڵا بەروار بەرواری مەسەلەن مەنتیقەیە یەکەم جار نامەیەک کە نووسرا وشەی نووسرا بەروار یعنی لە بەروار ئەم نامە نووسراوە و مێژوویە لە پەنایە وردە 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 ئێستا وشەی بەروار لە بەرامبەر مێژووە بەکاریە بینەما وەهاش نییە ئەمیش friend لە ئەساسا وشەیەکە بۆ مەنتیقەیەک یان بۆ قەبیلەیەک باشە کە شمشێری زۆر چاکیان دروستە کرد دوایی ئیستعمال کرا ئەم وشەیە بۆچی بەکارهێنرا بۆ ئەوەی کە ئەو شمشێرەی زۆر بریقەی جوان بێ زۆر تیژ بێ زۆر بڕەر بێ پێ ئەوترا وهو الفرند یا اثر السیف یعنی جوهره باشیەکەی باشە بریقەکەی ئەمە هەمووی پێ ئەوترێ چی پێ ئەوترێ اثر ئه وسیف ماثور وە ئه وە هەروەها ئەڵێی شمشێرێکی چیە مەئثورە مەبەستت لە چیە مەئثور ئەوە نییە کە مەسەلەن لە یەکێکەوە هاتووە بۆ یەکێک نە مەبەستت لەوەیە کە ئەو با بڵێن بریقەدارە یا با بڵێن چۆن خۆمان بڵێن دەبانە دەبانە یا فرەندە شمشێرێکی زۆر چاکە وأثرت العلم رويته کاتێک کە ئەڵێ أثرت العلم كأنما معنوی تۆ ڕیوایەتی ئەکەی لە کەسێکی ترەوە ئەو بۆ کەسێکی تر ئەو بۆ شێوازی ئەم ئەیگەیەنێ بە ئەو کەئەنەما ئەمە جێ پێیە بۆیە ئەفەرمێ چی وأثرت العلم ای رویته آثره اثرا وأثارة ها وأثرة وأصله تتبعت اثره هەموو ئەم کەلیمانە ئەسڵەکەی بناغەکەی یەعنی شوێن ئەثەرەکەی کەوتم کاتی ئەڵێی اثرت العلم ها آثره اثرا اثارة اثرة هەموو ئەم اثرا و اثارة و ئەوە هەر هەموویان ئەکەنە مەصدەری هەر هەموویان مەعناکەی چیە تتبعت اثره یەعنی من بە شوێنەکەیا ڕۆشتم ئەو اثارة من علم خوای گەورە لە قورئانا باسی ئەکا ئەو اثارة من علم لە سورەی اقافا وقرئ قرئ اثارة باشە کەوابوو بە مەصدەری اثارە هاتووە بە اثریش هاتووە وهو ما یروی او یکتب فیبقی له اثر ئەمە کوا تەختە سڕک ئە دیقەت بە کە کوژاویشەتەوە ئەثەرەکەی ماوە ئاسارەکەی ماوە باشە بۆیە ئەڵێ چی ئەڵێ وهو ما یروی باشە ڕیوایەت ئەکرێ او یکتب فیبقی له اثره ئەو ئەثەرە ئەمێنێ مەرج نیە ئیلا مەسەلەن بۆ ڕێگا بەکار بێ ئێمە دیقەت ئەدەین خۆ مەسەلەی عیلمەکە بەڵام ها لە ناخە ئەمێنێتەوە کە ئەنەما جێ پێیەک دەرئەکا ئەمە ئاسەواری عیلمێکە ئەگەرچی ئێستا عیلمی ئیسناد و ئەوانە کەم بۆتەوە بەتایبەتی لە وڵاتی خۆمانە بەڵام خۆی بۆ خۆی پێوترێ چی عیلمی ئەثەر یەعنی ڕیوایەت کردن لە خەڵکەوە. باشە ئەم کەلیمەی ئەثەر زۆر لەوە بەکارێ کە ئەسڵەکەشی ئەمەیە. مەئاثیرمان هەیە. مەئاثیر چییە؟ ما یڕوى من مکارم الانسان. باشە مەسەلەن مەئاثیره الطیبە یەعنی شتە باشەکانی کە دوای خۆی بەجێی هێشتوون کە ڕیوایەت ئەکرێن لەوەوە. هەموو عالمێک لە عالمەکان کۆمەڵە مەئاثیری هەیە. بۆ نموونە چۆن مەناقب مەسەلەن مآثر ئەم کەلیماتانە لە ئیستعمالاتی مەسەلەن کتێب و ئەوانە ئەیبینی لە سەرە مەوزوعەکانا مآثیری فڵانە زانا یانی ئەو شتانەی کە لە دوای خۆی بەجێ هێشتووە ڕیوایەت ئەکرێن. ویستعار الاثر للفضل ئیتر ئەلێرەوە وردە وردە باشە خۆی ڕیوایەت بوو کابرا شتە باشەکانی ڕیوایەت ئەکرێ لەوە کە ئەنەما ڕێچکەی ئەوە بەس دوایی وردە وردە هەرچ کەسێ فاضیل بوایە ئەهلی فەضل بوایە وشەی ئەثەریان بۆ بەکارێ هێنا تا وای لێ هات وشەی ئیثار هاتە ناوەوە کە وشەیەکی قورئانیە وشەی ئیثار بە مەعنای چیە بە مەعنای ئەم کەسە ئەم کەسە فەضل ئەکا بەسەر کەسێکی ترا باشە للتفضل باشە ومنه آثرته باشە یعنی فەضل ئەکا بەسەر کەسێکی ترە چۆن فەضل ئەکا طبعا ئیثار یەکێکە لەو وشانەی کە لە غەیری ئیسلامە دەست ناکەوێت حتا تەرجەمە ناکرێت تەرجەمە تەرجەمەی زۆر زۆر زەحمەتە ئیثار یعنی ئەم شتە خۆم زۆرم پێویستە ئەیدەم بە براکەم ئەمە ئیثارە پلەیەکی زۆر بەرزە لە مەسەلەی فەضلە تەبعەن ئیثار من لە بابی ئوخوەتە ئەڵێن چی ئەڵێن یەکەمین مەرحەلە ئەوەیە کە براکەت زۆر خۆشەوێ دووهەمین مەرحەلە ئەوەیە هەرچی بۆ خۆت پێت خۆشە. حەزەکەی بۆ خۆشت هەبێ، حەزەکەی بۆ ئەویش هەبێ، یانی خۆشت هەوبێ ئەویش هەوبێ. ئەم قۆناغە لەوانە بەرزترە. حەز ئەکەی ئەوەی کە خۆت هەتە خۆت نەتبێ ئەو هەیبێ. عیلم حەز ئەکەی خۆت نەتبێ ئەو هەیبێ. ئیثاری تیا ئەکەی. شەهادە خۆت نەتبێ ئەو ئەو هەیبێ. پارە خۆت نەتبێ ئەو هەیبێ. بۆیە ئەڵێن ئەڵێن مەسەلەی ئیثار تەنها لە ئیسلاما ئەکرێ قسەی لەسەر بکرێ. ئەسڵەکەشی تەبعەن ئێمە وتمان ئەمە مەسەلە هات بۆ ناو چی بۆ ناو تەفەضول و ئەمانە یعنی تۆ گەورەیەک لەگەڵ بەرامبەرە ئەکەی گەورەیەکی غیر متوقع کەئەنەما تۆ کولی ئەوەی لەلای خۆتە باشە بە حوسن و ڕەزای خۆت زۆریش موحتاجی پێی زۆریش موحتاجی پێی تەسلیم بە براکەتی ئەکەی بە بەرامبەرەکەتی ئەکەی خوای گەورە ئەفەرمێ ویؤثرون علی انفسهم خۆیان پێویستیان پێیەتی بەس ئەیبەخشن بە بەرامبەرەکانی تاللە لقد آثرک اللە علینا یعنی لقد فضلک اللە علینا خوای گەورە تۆی فەضل دا بەسەر ئێمەدا باشە بل تؤثرون الحیاة الدنیا فەضلی دنیا ئەدەن بەسەر ئاخیرەتە والآخرة خیر وابقی باشە کەوابوو وشەی ئەثەر وردە وردە هاتە ناو زمانی عەرەبیەوە بۆچی ئێستە بەکاریێ بۆ فەضل بەکاریێ لە مەسەلەی ئیثارە وفی الحدیث سیکون بعدی اثر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی لە دوای منەوە ئەثەرە هەیە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەثەرە چییە؟ طبعا فەرمایشتەکە دوور و درێژە پیاوێک لە ئەنصار هات یا رسول الله الا تستعملنی كما استعملت فلان نامکەیتە مەسەلەن مەسئولێک شتێکم پێ نابەخشی وەکو فڵان کەس پێو بەخشیوە فەرمووی ستلقون بعدی اثرە فاصبروا حتى تلقونی علی الحوض فەرمووی سەبر گرن ئارام بگرن هەتاوەکو چی هەتاوەکو لە حەوزا یەکتری ئەبینەوە لێرە کە ئەفەرمێ سيكون بعدي اثرە مەبەستی چییە يستأثر بعضكم على بعض باشە نەک ئیثار ئەکەن بۆ یەکتر باشە بعضكم على بعض هەندێکتان ئەتانەوێ بە زۆر ببنە قائد بەسەر ئەوانی ترتانە حاڵەتی ئاوا دروسە بێ باشە بەعدی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمی لە دوای من ئەو حوبی سوڵتە حوبی سوڵتە ئەیانەوێ سەرکەون بەسەر یەکترە ئەگەر حاڵەتێکی واتان بینی ئارام گرن سەبر گرن هەتاوەکو لەسەر حەوض بە من ئەگەنەوە باش الاستئثار التفرد بالشیء من دون غیره وای لێ هات طبعا ئەثەر ئیتر بۆچی بەکار هات ئەو شتێک کە خۆت زۆر زۆر پێویستە پێیەتی ئەیدەی بە بەرامبەرەکەت ئەی ئیستئثار چییە باشە یەعنی التفرد بالشیء من دون غیره تەنها ئەیەوێ بۆ خۆی بێ ئەو وشەی ئیستئثاری و بەکاریە قولهم استأثر اللە بفلان کنایە عن موته خوای گەورە طبعا عەرەب کۆمەڵێک کەلیماتی هەیە تەرجەمەی زۆر بە زەحمەتە بکەی بۆ کوردی بۆ نمونە ئەڵێم لله در فلان در فلان استأثر الله بفلان بفلان باشە لای خۆمان قسەیەکی کوردی هەیە ئەڵێ خوا هەرچ کەسی خۆش ویست ئەیباتەوە بۆ لای خۆی ئەمە شورە لەناو پیرەکانمان ئەمە ئەوترێ دەڕ یعنی شیر شیری فڵان کەسی خوایە خاصیت باشە خاص ئەو شیرە هی خوایە بەس چییە؟ کەئەنەما اللە تبارک وتعالی ئەم شیرەی کە ئەم مناڵە خواردویەتی پاڵفتەی کردووە سازی کردووە زۆر مەزبوت ها خصوصیەتێکی داوەتێ بۆ ئەم کەسەی بۆ ئەم کەڵە پیاوەی لە دەرچێ کاتێک ئەڵێ لله در فلان یعنی فڵان کەس فەزیلەتی زۆر گەورەیە زۆر بە فەزلە ئەم وشەیە مەسەن تۆ بەکارێ لێرە ئەڵێ چی استأثر الله بفلان کەئەنەما خوای گەورە بە خاص ئەم کەسەی لەناو هەموو خەڵکیا هەڵبژارد بۆ ئەوەی بمرێ بچێتەوە بۆ لای خوای گەورە. باشە عەینی قسەی ئەوەی پیرەکانی خۆمان خوای گەورە فڵان کەسی خۆش ویست بەرەو لای خۆی بردەوە. بۆیە ئەویش ئەفەرمێ چی استأثر الله بفلان کنایە عن موته باشە ئەمە کنایە لە مەوتی ئەو کەسە مردووە تنبیه انه ممن اصطفاه وتفرد تعالی به من دون الوری تشریفا له کانما ئەمە کنایەیە کە خوای گەورە ئەم کەسەی هەڵبژارد اصطفاه تفرد تعالی به باشە تاک ئەمەی ئەوە کرد بەبێ خەلق تەنها ئەمی لەناو هەموو خەڵکا هەڵبژارد تشریفا له بۆ ئەوەی بچێتەوە بۆ حوزوری رب العالمین بێنەمە هەموو خەڵکی ئەڕواتەوە هەموو خەڵکی لە شیر ئەخۆن باشە بەڵام چییە کەلیماتێکی عەرەبیە کە بەکاریە بۆ تەشریف و بۆ فەضل و ئەوانە کەوابوو استأثر استئثار لەم بابە لە بابی استفعال ئەگەر ئەم وشەیە بەکار هات ئیلا ئەم وشەیە بۆچی بەکارێ التفرد به دون غیره. ئەم کەسە خاص ئەم شتەی هەیە غەیری ئەو ئەو شتەی بەر ناکەوێ. ورجل أثر يستأثر على أصحابه باشە کاسێک کاتێک ئەڵێن ئەڵێن فڵان کەس أثر يستأثر على أصحابه باشە ئیسار ئەکا بەرامبەر بە براکانی یان با بڵێن شتێک ئەوە ئەکات. ئەگرێتەوە نایدا بە براکانی. ئەم یستأثر ە هەردوو مەعناکانی تیایە، مەعنای ئەوەشی تیایە کە ئیثار ئەکا، باشە مەعنای ئەوەشی چیە کە لێیان ئەشارێتەوە، چونکە وشەی عەلای لە دواوە بەکار هاتووە یستأثر علی اصحابه یانی ئەوە ئەشارێتەوە. وحکى اللحیانی خذه آثرا ما وإثرا ما وأثر ذی أثیر باشە ئەڵێ ئەم وشانەی بەکارهێناوە لە لە لەحیانیەوە ئەمە گێڕاوەتەوە باشە ئەوە بگرە باشە ئاثرما ئیثرما ها ئەثیرە ذی ئەثیرین هەر کەلیمەی لەم کەلیماتانە ڕیوایەت کراوە کە عەرەب بەکاری هێناوە هەمووش مەبەست لە چییە یعنی ئەم شتە بگرە بە ئیثارەوە خۆم پێویستم پێیەتی بەڵام عەتای ئەکەم بە تۆ هەندێک ئەڵێن ماکە زائیدەیە و هەندێکیش ئەڵێن نەخێر ماکە ئەسڵیە. بەهەر حاڵ کەوابوو وشەی ئەثەر بە مەعنای چی؟ شوێن پێ هەڵگرتن. باشە هەر یەکێک هاتە لە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تۆ چۆن مثلا خوا جل جلاله ئەناسی؟ باشە بەڵێ ئەیناسم بە چیە ئەزانی؟ من ئەگەر وشترەکەم ون بێ بەعرەی وشترەکە باشە پیسایی وشترەکە دەڵاتەکە لەسەر ئەم ڕێگای کە وشترەکەی تایە باشە ئەم کەون و کائیناتە دەڵات ناکە لەسەر خوایە کە تەواجودی هەیە ها کە مەوجودە جا ئەفەرمێ چی ئەفەرمێ وشەی ئەثەر ئەثەر بۆ هەموو شتێک ئێستا بەکاریە بۆ مادیەکان بەکاریە ئەثەر ڕێگایەک بۆ مەعنەوەکانیش بەکاریە چونکە جاری وا هەیە ئینسان لە مەسائلی مەعنەویە وشەی ئەثەر بەکار ئەهێن. وشەی ئەثلمان هەیە دوای ئەم وشەیەکی ترمان هەیە وشەی ئەثل. وتمان بۆچی لە ئەثەرەوە گەیشتە ئەثەلە؟ ئەی ئەثە دەی دوای ئەمانە دوای ئەمانە مەسەلەن ئەثەڕا چی ترمان هەیە ئەثە زە مەسەلەن ئەثە سە ئەثە قا مەسەلەن بۆ گەیشتی ئەثەلە وتمان ئێمە تەنها ئەو وشانە هەڵبژێرین کە لە قورئانا هەیە باشە ئەوانەش کە غەریبن لە ناو قورئانا بۆیە خوای گەورە لە قورئانا فەرموویەتی ذەواتەی ئوکل خەمط وأثل وشيء من سدر قليل لە سوڕەتی سەبەئا باخ و باخچەیەکی گەورە و فراوان و هەموو شتێکیان هەبوو نەعمەتی خوای گەورەیان زۆر زۆر بەسەرەوە بوو شوکری نەعمەتەکەیان نەکرد لافاوێک هاودای بەسەریانە چی ماوە ذەواتەی ئوکولن خەمتن کۆمەڵێ خواردن مایەوە کە تفت و تاڵ بوون خەمت باشە وأثل وشيء من سدر قليل ئەثل پێ ئەوترێ دارگەز ئەثل دارگەز لە کوردیە جۆرێک لە دار ئەڵێ بنەکەی زۆر قایمە کاتێک کە لافاو دێ خۆی ئەگرێ خۆی نادا بە ئاسانی بەدەستەوە باش وشیء من سدر قلیل باشە سیدر هەندێک ئەڵێن کاکە داری مۆردە هەندێک ئەڵێن نەخێر تایلەیە هەندێک ئەڵێن نە داری نەبگە نەبگ باشە هەندێک ئەڵێن نە ئەسل بریتە لە مۆرد باشە لە کوردیە بە هەر حاڵ هەر یەکێک لەوانە بێ سەیری دیقەتی قاموسی شیرینەکەمدا وەشینی نوێ لەوێ بە ئەوە لێکی داوەتەوە بە دارگەز لێکی یاوەتەوە لە تەفسیری نامیشا نووسراوە دارگەزۆ دارگەزۆ چییە؟ بەڕوو دارگەزۆیە؟ مازوو دارمازوو چییە؟ ئەکاتە دارگەزۆ بەس دوایی دیقەتم دا لەوە چی ئەو حەوتە غەڵەت بێ هەر دارگەزە هەر هەمان ئەو هینەی ئەو لایە بەس لەوێ لەوە ئەچێ هەڵەیەکی مەتبەعی بێ ئەوانە جا ئەثل لە قورئانە کەوابوو وجودی هەیە باش ئەثل چییە با ئێمە تێبگەین جارێ ها شجر ثابت الأصل ئەثل بە معنای چییە شجر ثابت الأصل باشە تەنها دارانێک مانەوە کە زۆر پتەو بوون لە زەویە وشجر متأثل ثابت ثبوته. باشە ها پێکانی خۆی چاک قایم کردووە. وتأثل كذا ثبت ثبوته حتى ئەڵێ تأثل ئەو شتە مەسەلەن هەر شتێ بێ یەعنی ثابتەکەی خۆی زۆر زۆر بە باشی ئەوە کردووە جێ خۆی کردوێتەوە بە کورتی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە مەسەلەی وەصیە بەسەر ئەیتامەوە ئەو کەسانەی کە هەتیون وەصیان بۆ دائەنرێ. الوصی لە شەرعا الوصی کێیە؟ ئەو کەسەیە کە سەرپەرشتی هەتیوەکە. الوصی دوو جۆرمان هەیە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی انا وکافل الیتیمی ئە کە هاتن وەکو ئەم دوو پەنجە. هەندێک ئەفەرموون کافلی یەتیم کێیە؟ خۆ هەر ئەوە نییە 50 دینار بدا بەدەست بەسە هەتیوێکەوە. ئەفەرموون کافلی یەتیم ئەو کەسەیە کە ئافرەتێکی بێوەژن ئەخوازێت و هەتیوەکان بەخێو ئەکەو ئەبێتە وەسی بەسەریانەوە. ئەی ئەگەر نەبوو، حاڵەتێکی وا نەبوو، وەسی کێیە؟ حاکمی موسوڵمان، خەلیفەی ئیماندار، هەر کەسێک ئەمرێ مناڵەکانی وەسی بۆ دائەنێ، مامیەتی، خاڵیەتی، هەر کەسێکی هەیە ئەیکاتە سەرپەرشتیار، کێ لێیانەوە نزیکە، کێ مەحرەمە زیاتر پێیان ئەبێتە وەسی. باشە وەسی کارەکانی چییە؟ تەبعەن لای خۆمان خەڵک ئەچێتە مەسەلەن ماڵی هەتیوەوە چا ناخوا. باشە ئەوە ئەکا لە ڕیوایەتێکا ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە یەکێک لە جەژنەکانا چوو لە ماڵی هەتیوێ نانی خوارد. ئێمەش مەسەلەن یەکسەر هەمووی دەسەگرێتەوە لە ماڵی هەتیوەکە ناخوا. ئەمەی کە لە قورئانا باسی ماڵی هەتیوەکە نەیخۆی باسی ماڵێکە کە ئینسان بە بە زوڵم بیخوا. ئەگەر نا خودی خواردنی ئەم ماڵە بە ئیحسان گرفتێکی نییە. ئیمامی عومەر پرسیاریان لێ کرد وتیان چۆن لەگەڵ بەیتولماڵا تەعامولەکەی؟ وتی وەکوو ماڵی هەتیو. ئەگەر زۆر موحتاج بووم بڕێکی لێ ئەبەم باشە لێی سەرفەکەم کە موحتاج نەبم دەستکاری ناکەم باشە کەوابوو وەسی چۆنە فەرمایشتەکە درێژەی فەرمایشتەکە ئەفەرمێ چی كل من مال يتيمك غير مسرف ولا مباذر ولا متأثل لە ماڵی هەتیوەکەت بخۆ بەڵام ئیسرافی تیا نەکەی تەبزیری تیا نەکەی. تەبزیر و ئیسراف دوو کەلیمەن. وشەی تەبزیر بۆچی بەکاریە لە عەرەبیە ان المبذرین كانوا اخوان الشیاطین بەذرە چۆن جوتیارێک ئاوا تۆوەکان فڕێ ئەدا باشە ئەوە بەذەرێ تۆ ئاوا فڕێ ئەدا بەذەرە لە زمانی عەرەبیە یەعنی ئەم شتە ئاخر تەبعەن ئەڵێ تەوەکولتان هەبێ وەکو تەوەکولی جوتیار ڕزقە جوانەکەی خۆی فڕێ ئەدا تەوەکەل بەخوا باشە خۆ احتیمالی هیچی سەوز نەبێتەوە بەڵام زۆر پشتی قایمە بەخوا رب العالمینش بە پێی پشت قایمەکەی خۆی ئەیداتێ باشە تەبذیر کەئەنەما تەشبیهێک لەو بەینا هەیە ئاوا کابرا ماڵەکەی ئاوا بڵاو ئەکاتەوە بەملا بەولا ئەم ماڵەی کە بڵاوی ئەکاتەوە پێ ئەوتێ تەبذیر تەبذیر سەرف کردنی ماڵە ئیسڕافە زیادەڕەویە لە شتێکا کە سوودێ پێ ناگەیەنێ باشە سوودێ پێ ناگەیەنێ لەوەچێ زەرەریشی لێ بدا باشە ئیسڕاف کامەیە سوودێ پێ ئەگەیەنێ ئیعتیادی کە تۆ ئیسڕاف ئەکەیت سوودێ پێ ئەگەیەنێ بەڵام سوود پێگەیشتنەکەی تۆ کە تۆ مەسەن ئەم شتانە سوودت پێ ئەگەیەنێ بەڵام لە پەنای ئەم سوودە کۆمەڵێ زەرری تیایە زیادە لە حەدی خۆی تەجاوەزی کردووە ئاه كلوا واشربوا ولا تسرفوا باشە بۆ مانی ژیان كلوا واشربوا باشە ئینسان بۆی بمێنێ ئاه كلوا واشربوا بۆ ئەوەی کە گوناهبار نەبێت ولا تسرفوا زیادەڕەوی تیا نەکات چونکە هەموو زیادەڕەویەک مافی هەژارێکی تیا خوراوە جا ئەفەرمێ چی ئەفەرمێ ولا ها فەرمایشتەکە ولا مباذر غير مسرف ولا مباذر ئەی متأثل چییە؟ ئەو کەسەی کە لەسەر ماڵی هەتیوە وەسیە نابێ هیچ شتێک هەڵگرێ خەزن کە ئەمەیە متأثل یەعنی تۆ ئەمە نییە بڵێ وەڵا با بەشی مانگی هەڵگرم بەشی یەک ژەم لە ماڵی هەتیو ئەتوانی ببەی ئەو لەحەزاتە و تەواو ئیسرافیشی تیا ناکەی تەبزیریشی تیا ناکەی هەڵگرتن پاشەکەوتیش نییە باشە مەسەلەن من وەسیم لەگەڵ هەتیوەکانە ئەژیم وەڵاهی کاکە لەوە ئەچێ من مانگێکی تر زۆر موحتاجم با بڕێ پارە لابەم نا پارە پارەی هەتیوە دەستکاری ناکەی کەی زۆر موحتاجی بە ئەندازی پێویستی خۆی من غیر إسراف إسراف ولا تبذير بە ئەندازی ئەوە بە ئەندازی حاجەی خۆت لەو پارەیە بەکار ئەهێنی تەنها بۆ ئەو کاتەی کەوا حاجەتە نەک لێی هەڵگری بۆیە لێرە ئەفەرمێ چی؟ کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی، قوله صلی اللە علیه وسلم فی الوصی غیر متأثل مالا ای غیر مقتنن له ومدخر، نابێ ماڵەکە ئەوە بکا هەڵبگرێ، فاستعار التأثل له، باشە هاتووە وشەی ئەثل ئەوەی بۆ بەکارهێناوە چونکە ئەمێنێتەوە ها ثابتە وتمان ڕەگەکانی ثابتە تۆش نابێ شتی هەڵگریتەوە بۆی ثابت لەلاو بمێنێتەوە، وعنه استحیر نحت اثلته ای اغتبته باشە ئەم کەلیمەیە لە عەرەبا بەکاریێ نحت اثلته یەعنی غەیبەتی ئەو کەسەی کرد بە غەیبەتێکی خراپ لە عرضی ئەو کەسەیدا باشە بە خراپە باسی ناموسی کەسێکی کرد ئەم ئەمە بۆ بەکاریێ نحت اثلته باشە کەئەنەما ئەو شتەی کە لای ئەو زۆر ثابت و پارێزراوە ئەم نحته تاشی. باشە ئەو شتەی کە لای ئەو زۆر پارێزراوە کە عیڕض و شەرەفیەتی ئەم تاشی لێی دا باشە بۆیە ئەم کەلیمە بە ئیستیعارە بەکار هاتووە بۆچی بۆ شەرەفی کەسێکی تر کە قسەی لێ بکرێ. صلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و بەرەکەت بەسەرمانا ببارێنێ و فێری قورئانمان بکا ان شاء اللە.